ئەمە قوتابی پۆلی دوازدەی دیانەی زانستی داواکارینەوەیە ئەوان بەتەمان داوامان لێ بکەنە سێ بەسێ کەوان بە قسەی خۆیان ئەرێن على اساس وەزیری پەروەردەی دکتۆرالان ئەوەی دایە بڕیاری دەرکردی على اساس هەموو مەکتەب بەس ئەو شتەوە نییە ئەوان بخۆ لە بسۆران ئەو بڕیاریان دەرکردەوە یەکەم و دوای ئەوەش ئەمە لۆ چاتنە داوا بکەن خۆ ئاسایی داوام سێ بەسەوی بەس باشە لە مەکتەبێت و کارەبات نییە بە نیوڕانە ئەمە پۆلی 12 نیە عادەتەن پۆلی 12 دەبی شەش دەرسی خۆی بخوێنی ئەگەر نا منهەج زۆرە بە بەڕاناگەوەیە ئەی کاشە گەگەمە بۆ ڕانەگەیشتین یعنی چی؟ یعنی گەر دەرس نەخوێنی لە نیوڕانە چەکی دەرسی یەکەم دووەم سێیەم زستانە تاریەبی کارەبانیە چەکی مەجبوری بچی مارێ دەرسەکە ناخوێندرێ جەکە دەرسەکەش نەخوێندرا ئەلۆ چە چیە مەکتەبی. جگە لەوەش تەڵەبەن هەیە لە دەرەوەی شاریە لە دەرەوەی شاری ئەخوینی لە سیتکان لە هەسنان لە خەڵکان لەو جیانە دێتە مەکتەبێ مە لەوێن دەر ئەخوینی ئێوارانیش ئەگەر دەوام ببیتە سێ بە سێ گوناعەک تەڵەبە پاش بانگی مەغریبێ بچیتەوە مارێ تەڵەبەش ئەوە هەزار یعنی سوتفەیە تووشی کێشە چەبی ڕووداوەکە شتەکە جا ئیدی ئەمەش داواکارین بە قسێن بکەن و دەوامەکەی نەگۆڕن هەر بەیانە بێ. لە ڕووی مبەڕیدەوە ناوەڵە تا ئێستانێ کە وەرە مەکتەبێ مە هیچ مبەڕیدە چیوەی لێ نییە یعنی تەڵەبە لەو گەرمای تەنها پان یەک پانکەی لێیە ئەو سویچ پلاک و گڵۆپ ئەو شتانە لە هەموو شتی لە ڕووی خزمەتگوزاری و مەکتەبەکەن سفرە هیچ خزمەتگوزاریەکی نییە.